بەلابەرستان بۆ وەرگرتنی زانیاری سەبارەت بە ئاگرتێ بەردان و سوتاندنی گەنم و دانەوێڵەی جوتیارانی گرعوزەر لە ڕۆژاوای شنگال مازن شنگالی پەیامنەری کێنن لە دۆکەوە زانیاری زیاترمان پێڕاگەنێ. مازن سڵاو لێبێ. ئاراس سپێدە باش ینی ڕەنگە دێ پێنجی ساڵ یانژی شێست ساڵێن دەرباز بوویدا کە خەڵکی گرعزێر و وان ناوچەیان لەسەر ماڵین خۆبوون و دەخلودانن خوا بە شێوەیەکی بەرفرەترت چاندن ڕوویدانە کە هۆسا ئاگرێکی هۆسا دێ دەخلودانن خەڵکی نات یا بەردان بەرنەبووە. ئەڤە ڕەنگە یەکەم جار بێ بڤی شێوەی هۆسا بەرفرە دەخلودانن جۆتیاران دکەونە بەر ئاگرێکی هۆسایە مەزندا. دوی دەمژمێر نێزیک هەشت و نیف بۆ نەهێز پێدێ ئاگر لێ دەخلودانێن ناحیا گرعزێر لە ڕۆژئاوای سنتەری قەزا شنگالێ لە باشوورێکی یای شنگالێ دکەوێت دێتە بەردان کە بۆ چەند دەمژمێرەکان یە بەردەوام بۆ وەکو تەبخۆتدا هەواڵێدا ئاماژە پێکری تیمێن ئاگرڤەمراندنێ یێن شنگال دووی دەمیدا لە جیە خۆ نەبوون وەکو زانیاریەن بمەگەشتین لە ناحیا قەیرەوان بوون هەندێک ڕوویدانی ناگر بەربوونێ لوێرێ هەبوون یێن تیمێ ناگر ڤەمراندنێ سەر بێ قەزایە تلەعفەرژیڤە دەرەنگ گەشتنە جیێ ئاگر پێکەفتی هەتاکوشیان ئاگر کۆنتترۆل بکەن. ئاراز یاکو تشتی هەری زەحمەت دە جۆتیاران یاکو دلگرانی پەیداگری ئەو بووە هەندێک جوان جۆتیاران پشتی وان شەڕێ داعش و ئێریشێن داعش لەسەر ناوچەیەکە ئاوارە بووین وەکو تەبخۆ ئاماژە پێکردانەوە خەڵک نەڤەگەڕ یا ناحیا تلەعزێر وان ناوچەیان ژڤێرێ چووینە ناحیا تلەعزێر ئانکو گرعزێر لوێ دەرێ دەخلودانن خۆچاندینە. ئاڤە بۆ هەیاما چەندێکە دەم بۆ دەمێ ژڤێرێ چنە وێ دەرێ و لوێ دەرێ چاودێریە دەخلودانن خۆت کن چاوێ خۆتدنێ لێ ئەڤ ئاگرێکە بەر بووی ئەو دەخلودانێن لویس نووری هەین ڕێژەیەکە زۆر ژ سەدی زێدەی هەشتی هاتیە شەوتاندن لە تا ئەوکو ناحیا گرعزێرڤانە لێ گوندن ڕەمبوسی و زرافکێ و وەردیەژی هەتا دەمژمێر دووی نێزیکی دەمژمێر دوانزدەی شەڤ و یەک بۆ دوو ئێس پێدێژی ئاگرێ بەردەوام بوو نەشیاینە کۆنتترۆل بکەن تیمێ ناگرڤەمراندنێ ئەگەر گەشت بنەوەی درێژی ژمارەکە کێم بووە نەشیاینە کۆنتترۆل ترۆلی سەراگری بگنش بەرکو ئاگرێکی گەلەکی بەرفرە بوو وەکو خێرۆسەیدۆ ڕێڤەبەری یەکەیە چاندنێ لە ناحیا گرعزێر ڕاگەهاندی ئاگرێکی گەلەکی بەرفرە بوو باهۆزژی گەل هەبوو بەروەیەکی ئاگر بەرفرەتر بناو دەخلو دانی دەتشوو ژمارەکە زۆر یا زەڤیان و دەخلودانن وڵاتیان بتەمامی هاتینە سۆتن. ئاراز دوی تۆڕن کۆمەلایەتی هەندێک وێنە هاتبوونە بەلافکردن کە داعش بەرپرسیارەتیا خوا ژوێ ئاگر تێبەردانێ ڕاگەهاندیە لێ ڕێوەبەری یەکەیە چاندنێ لێ تلەعزێر ئەڤەیەکێ ڕەت دکە دبێژە ینی چ تشتێت تاکید نینن ئەوا کە هەیتنێ لێ تۆڕن کۆمەلایەتی بەلاو بووە چ بەلگە نینن چێ ینی وەکو زانیاریەن دەقیق دەفوان نینن لێ ئەو دیفچوونێت کن ئەو گەل وەیەکێژی پشتڕاستت کن کو ئەڤ ڕوویدانە بخۆ دروست نەبووە ینی ئاگر ڤان دەخلودانان نەکەفتیە بەڵکو پێ هاتیە بەردان یانکو ئەڤ ڕوویدانێک بۆ هاتیە دروستکردن نەو و بخوا دروست بوو یاد نەهاشی دام لەسەر خەتن گەلوانە بۆ یەکێ بزانن ڕێژە و ژمارە بوان زیانێن مادیەن بەر خەڵکی کەفتین چەند بووینە دهێنە قەرە بۆ کرن ناهێنە قەرە بۆ کرن تو بخۆت زانی ئەڤە لە شنگال بتەنێ نەبووە ینی بەڵکو بژحالەتێ بووە دیاردە ئاگر تێبەردان لە دەخلودانێن جۆتیاران لە یاکو لە شنگالێ هایی باکورێ باشوورێکی یای شنگال کە دبێتە ناحیا گرعزێر و گوندێن ئەوێن مەبەحسکرین ڕەمبوسی و وەردیە و زرافکێژی کەتکەونە باشوورێکیایە شنگالێ دەخلودانێن جۆتیاران بتەمامی هاتینە سۆتن و تان و هەژی کەس نزانێت کیە ئاگر تێبەردایە بۆچی ئاگر تێبەردایە تەنێ تیمێن ئاگرڤەمراندنێ دنها دە لوێ دەرێنە یەکەیە چاندنێ لوێ دەرێ بۆ یەکێ داتا و زانیاری و ڕێژەیە زیانێن کە بەر جۆتیارە کەفتین تۆمار بکەن تانەوە زانیاریەن بەردەستێمە کەفتین ئاراز لەسەر بوویەرێ ئەڤن. مازن شنگالی پەیامنەری کێنن لە دهۆکەوە سپاس.